پێشانگای شێوەکاری چەند گەنجێکی دانیشتوی شاری پیرانشارە لە ڕۆژهەڵاتی کوردستان. ئەم گەنجانە خوێندکاری مامۆستای شێوەکار ناسر دانیشوەرە. لەم پێشانگایەدا بەرهەمی 21 لە خوێندکارانی دانیشوەر بە بەرهەمی جۆراو جۆر بەشداریان لەو پێشانگایەدا کرد. لەو پێشانگایە بەرهەمی 21 لە هونەرمەندەکان و نیگارکێشەکانی سەتی شار کە توانیویانە بە ئیفتخارەوە شێستکار لە کارەکانی خۆیان دابنێن و توانن دەرد و ڕەنجی کۆمەڵگا دەو کارەی خۆیاندا باس بکەن. هونەر شتێکەکە دەتوانێت ئیحساسات و لتافەتی یەک ئینسانی بە دەستەکانی بێنتە سەر کاغەز. بە ئیفتخارەوە توانیمانە دەبینی ئەو کەسانیدا کە دە سەتی شاردا کار دەکەن پێشانگایەکی کاملن بە قەول حرفەیی بەرگوزار بکەین، هەرچەندێک بە مشکلاتێک ڕووبەڕوو بووین و بە قەول مشکلاتێکمان هاتە پێشڕێ، بەڵام بازم توانیمانە ئیدامە بدەین. هاوڵاتیانیش بە گرنگیەوە باز لە هونەر دەکەن و پێیان وایە ئەگەر پشتگیری لەو گەنجانە بکرێت لە داهاتوودا دەبنە نمونەی جوانی ئەم دەڤەرە. من بە شەخسا بە نەزەری خۆم ئەو پێشنگایە باعیسی وی دەبێت کە جەوانەکانی ما زیاتر هەوڵ بدەن بۆ کاری خۆیان. زۆر زۆرم بەدڵا کارەکانیان زۆر زۆر جوانە، باوی کە تەمەنیان زۆر لەسەری نییە، کارەکەیان بەڕاستی جێی تەحسین و زۆری زۆر جوانە. هەندێک وێنەی زۆر تایبەتی دەیکە بە شەخسە زۆرم بەدڵن، باز لە ڕابردوو دەکەن، باز لە داهاتووش دەکەن، هەندێکن کە واقعەن شتیان لێ فێر دەبین. ئەگەر بێت و پاڵپشتێکی باشیان هەبێ و هاندەریان بین سەد دەرسەد حتمەن دەگەنە ئەو جێگاوی ئەو پلیکە دەیان هەوێت. ئێمە دە سینهایەکی متەفاوتدا پلەی تەمەنی متەفاوتمان هەیە دێرەدا، منداڵ هەیە، نەوجەوان هەیە، جەوان هەیە، کارمانداناوە و هەر یەکەی کارێکی بەدڵی خۆی داناوە، یعنی مۆزوعێکی خاص دانەنراوە لێرە بووین لەسەر مۆزوعێکی خاص زووم بووینە، کارەکان بەدڵخواه بوونە و لە کارەکاندا ئەگەر چاوەندەکەن دەزانن کە ئەو کارە تەمەنێکی کورد کاری کردو یا کەسێکی بە تەمەن یا کەسێکی کە لە مێژە کار دەکا یا کەسێکی کە تازە هاتدا ئەو ئامۆزشگایە. ئەم وێنانەی لەم پێشانگایە نمایش دەکرێن باز لە ڕابردوو و داهاتوو دەکەن. پێشانگاکە 24 تەمۆز لە هۆڵی فەرهەنگ و ئیشادی ئیسلامی شارۆچکەی پیرانشار دەستی پێکرد و بۆ ماوەی 9 ڕۆژ بەردەوام دەبێت.